با بچینە لای میوانەکەم مامۆستا گۆنا محەممەد کە مامۆسای زانکۆی و ماستەری هەیە لە ئەندازیاری کۆمپیوتەر و زیرەکی دەستکردیش. با سەرەتا سڵاوێکی لێ بکەم و بەیانی باشی لێ بکەم و دوای ئەچینە گفتوگۆکەمان بەردەوام بکەین سەبارەت بە زیرەکی دەستکرد. مامۆستا گۆنا بەیانی باش بەخێراتی. بەیانی باش، بەیانی هەموو لایەک باش. زۆر سپاس بۆ میوانداریتان. بەخێراتی. زۆر سپاس دەکەم ژیر. مامۆستا گۆنا با باسی زیرەکی دەستکرد کەین ئەمڕۆ. ئیتر نازانم وەکو چنین و ڕستن وایە یان زیرەکی دەستکرد شتێکی ترە. زیرەکی دەستکرد چۆن دروست بوو، مێژۆکەی چییە و چۆن گەشتە ئەمڕۆ؟ ینی مێژووی هەیە، هەموومان هات دەبینین وڵاتەکەمان مێژووی هەیە، دامەزراندنی ئەم هەموو ئۆتۆمبیلە مێژووی هەیە. زیرەکی دەستکرد چۆن دروست بوو، مێژۆکەی چۆن هاتەکەەوە، چۆن گەشتە ئەم ڕۆژە؟ بەڵێ بەڵێ، خۆی لە ڕاستەیە ئێمە کە باس لە ژیری دەستکرد دەکەین ئەو گوێمان لە ژیری دەستکرد دەبێ لەگەڵ لە هەمان کاتا ChatGPT و ڕۆبۆت دێتە بیرمان، بەڵام خۆی لە ڕاستیە ژیری دەستکرد زۆر لەوە گەورەترە کە بڵێین تەنها لەو دوو وشەیە کۆی کەینەوە. ئەگەر لە سەرەتا بە پێناسەیەکی ژیری دەستکرد بکەین بە کورتی، ژیری دەستکرد بەشێکی ئەندازیاری کۆمپیوتەرە کە ئەتوانین بڵێین سیستەمێکە یاخود بەرنامەیەکی کۆمپیوتەریە کە لاسایی مرۆڤەکان ئەکاتەوە لە فێربوون و بڕیاردان و یاخود چارەسەری کێشەکان. فا کە ژیری دەستکرد لە سەرەتایە ئەتوانین بڵێین ئێستا نییە، زۆر کۆنە، تەقریبەن نزیکەی 70 ساڵ پێش ئێستا گەڕێتەوە کە لە سەرەتای هەزار و با بڵێن لە ساڵ 1950 بۆ یەکەم جار زانایەکی بریتانی کەنەدی بە ناوی ئالان تورنگ لە توێژینەوەیەکدا باسی لە ئەتوانین بڵێین لە title ی توێژینەوەکەی بە ناوی Computing Machinery and Intelligence بوو، لە یەکەم ڕستەی توێژینەوەکەیدا پرسیاری کردبوو ئەڵێ ئایا ئەتوانێت ئامێرەکانیش وەکو مرۆڤ بیر بکەنەوە؟ ئیتر هەر لەناو هەمان توێژینەوەی خۆی وەڵامی خۆی داتەوە ئەڵێ بەڵێ ئێمە ئەتوانین وا بکەین کە ئامێرەکانیش فێر بکرێ کە لاسای مرۆڤەکان بکاتەوە و شیکاری کێشەکان بکات و پاشان ئەم بیرۆکەیە وای لێ دێ لای زاناکانی ئەو کات ئەچێتە با بڵێین سەرلێشێوانێک ڕوویان تێکات وان لێ دێ ئەیانەوێ بزانن ئەم بیرۆکە تازەیە بەرەو کوێ ئەچێت و چی بکەن بۆی. هەر یەکێک تەبعەن هەر هەر یەک لە زاناکان ڕاوبۆچوونێکی تایبەت بە خۆی بێت و هەر یەکێکیش لەوان وای دای ئەنا کە بیرۆکەکەی خۆی و ڕایەکەی خۆی ڕاستە. هەر بۆیە زانایەک ئەو کاتە یەکێک لە زاناکان با بڵێین بە ناوی جۆن مارکس بڕیار ئەدا کە کۆنفرانسێکی تایبەت بکات بە بە زاناکانی تەکنەلۆژیا لەو لەو کاتەیە کۆنفرانسەکە لەو کاتەیە بڕیار ئەدان کە با بڵێین مستەڵەحی ژیری دەستکرد یاخود بڵێن دەستەواژەی ژیری دەستکرد لەو کاتە بۆ یەکەم جار بەکار هێنرا. ئیتر وردە وردە وای لێ دێت ئەیانەوێت زیاتر بزانن ئەم زانستە بەرەو کوێ ئەڕوات، هەوڵ ئەدەن بەرەو پێشی بەرن. هەر بۆیە ئالن تۆرنگ پێویستەکە کە تێستێک بکاتە ئاراوە کە یان بڵێین بۆی بیکاتە بەردەمی زاناکان زیاتر لێی تێبگەن کە ژیری دەستکرد چییە بە نموونە پێشانیان بدات ئەڵێت با بڵێین نموونەیەک بێنێت ئەهێنێتەوە ئەڵێت ئەگەر بڵێین لە دوو ژووری جیاوازە یەکێ لە ژوورەکان مرۆڤێکی تایە ژوورەکەی ترش کۆمپیوتەرێکی تایە با بین لەگەڵیان قسە بکەین بزانین ئەتوانین جیای کەینەوە کە کامیان کۆمپیوتەرەکەی و کامیان مرۆڤەکەیە هەر لەو کاتەیە ئەو تێستە وای لێ دێت سەرەکەوێت و نازانن کامیان مرۆڤەکەی و کامیان کۆمپیوتەرەکەیە. ئەو پرۆگرامەی کە هاوشێوەی ئێستای ChatGPT یە ئەو کات بە ناوی ئەلێزای بڵاوکرێتەوە و لەو تێستەیە سەرکەوتووە بێ و دەرەچێت و پاشان دوای ئەوە چەندین جۆری جیاواز بە لە هەمان با بڵێین شێوازی ئەو بەرنامەی بە ژیری دەرس کرد یەک بە دوای یەک ئەڕوات و هەتاکو ساڵی 1974 بەرەو پێشچوونی ژیری دەستکرد سیستێکی زۆر بەرچاو ئەبینێت کە وای لێ دێت بەرەو پێشچوون لە ژیری دەستکردا سست دەبێتەوە و خاو ئەبێت هەتاکو ساڵی 1980 دیسان سەر هەڵەداتەوە و تاکو ساڵی 1996 97 بۆ یەکەم جار chatbot ێک یاخود دەتوانین بڵێین سیستەمێکی ژیر دەستکرد دروست ئەکەن کە بۆ یاریکردنی شەترانج کە یەک یاریزانی بەتوانەی ئەو کاتی ژیری شەترانج لەگەڵ ژیری دەستکردەکە یاریەکات لە سەرەتا لێی ئەباتەوە یاریزانەکە بەڵام دوای چەندین جار یاریکردن ڕۆبۆتەکە یاخود سیستەمە ژیرەکە. فێر ئەبێت و زیرەک ئەبێت کە هەمان تەکنیک و پلانەکان یاخود تێئەگا. پلانەکان تێئەگات وای لێ دێ لە یاریزانەکە باتەوە و ئەوکات زەجرێکی زۆر گەورە ڕووئەدات کە چۆن سیستەمێکی کۆمپیوتەری بتوانێت لە باشترین یاریزانی ژیری دەستکرد بباتەوە. باسی ئەو دوو ژوورەت کرد دواتر بابەتێکم ئامادە کردووە سەبارەت بەوەی کە کەسێک گۆرانی ئەڵێ ئەبێ بزانین ئەم کەسە ڕاستیە یاخود زیرەکی دەستکردە دوایی ئەچینە سەر ئەو بابەتە زۆر باشە زیرەکی دەستکرد لە ئێستاە بەرەو پێشچوونێکی زۆری بەخۆی و بینیوە چۆن ئێمە پشت بە زیرەکی دەستکرد ببەستین لە بوارەکانی بازرگانی لە بوارەکانی فێربوون لە بوارەکانی تەنانەت تەندروستی دروستکردنی تەنانەت تۆ ئەو لە باتی سەد کرێکار بەکاربێنی دەتوانی چەند ڕۆبۆتێکی زیرەکی دەستکرد لە کارگەیەکی دروستکردنی نازانم دەرمان بێ ئۆتۆمبێل بێ تەنانەت جل و بەرگیش بێ لەوانەیە هەنێک کە ئەتوانین چۆن ئەمانە پەرە پێ بەین و بیهێنینە وڵاتەکەی خۆشمانەوە. بەڵێ هەروەک وتت یانی ژیری دەستکرد ئێستا بەرەو پێشچوونێکی زۆر بەخۆیە بینێت و تێکەڵی هەموو بوارەکانی ژیانمان بووە یانی تێکەڵی واقعمان بووە تازە ئیتر پێمان خۆش بێت پێمان خۆش نەبێت موبایلێکی کە بەکاری هێنین ژیری دەستکردی تیا کە کاتێ بە Face ID ەکە ئەیکەینەوە یاخود لە ماڵەوە تەنانەت ئەو ڕۆبۆتانی کەوا ئێستا تێکەڵی ماڵەکان بوو هەمووی ژیری دەستکردی تیایە یاخود ئۆتۆمبیلەکانمان ئینجا بۆ ئەوەی ئێمە بتوانین زیاترین سوودی لێ ببینین پێویست دەکات ڕۆژ بە ڕۆژ خۆمان فێر بکەین کە چۆن گفتوگۆ بکەین لەگەڵ ژیری دەستکرد و چۆن بەکاری بهێنین هەر وەک وتت ئێستا لە تەندروستیە داخلی سێکتەری تەندروستی بۆ کە وای کردووە چەندین ئامێر دروست بکرێت کە ژیری دەستکردی تیایە چەندین نەشتەرگەری زەحمەت بکرێت بە یاریمەتیدانی ئەو ژیری دەستکردە یاخود ئەگەر بێنە مەجالی entertainment هەر وەک وتت کە گۆرانی و میوزیک ئێستا بە ژیری دەستکرد دەکرێت ئەگەر بێنە مەجالی پەروەردە فێرکردن بە هەمان شێوە فێر داخل بۆ پێویست دەکات ئێمە من قوتابیەکان و خوێندکارەکان وا ڕابێنین زۆرترین هەوڵدان یاخود فێربوونی لێبێن ئەویش چۆنە شێوازێکی ئەو ئەتوانین بڵێین مستەڵحێکی تازە ئێستا هاتووەتە با بڵێین باز ناو ئەکادیمیاوە پێڵێن prompt engineering کەواتە ئەگەر تەرجومەی بکەین بۆ کوردی ئەندازیاری فەرماندانە بە ژیری دەستکرد ئەبێت بزانین بە چی ئسلوبێک لەگەڵی قساکەین هەتاکو ئەوەی ئەمان ئەوێت بە جوانی تێمانگەیەنێت و بە ئاسانی بەدەستی بێنین یاخود ئەگەر با ئەگەر باسی ئەوە بکەم کە وتمان تێکەڵی پەروەردە و فێرکردن بووە ئێستا زۆر کەس ئەڵێ ئیتر مامۆستا دەوری چی ئەبێت لێرەیە قوتابیەکان یاخود خوێندکارەکان مامۆستایەکیان هەیە بەڵێ ئێمە گەر بڵێن ینی ڕۆڵی مامۆستا ئاسرێتەوە مستحیلە یانی مامۆستا ڕۆڵی خۆی هەر ئەمێنێت بەڵام لێرە قوتابیەکە و خوێندکارەکە ئەبێ وا بکات چۆن با بڵێین لە قوتابخانەکان خوێندنگاکانمان ئەبێ وا بکەین کە ڕێگای ڕاست فێری منداڵەکە بکەین پێی بڵێین تۆ نابێ بەس بڕۆی لە ChatGPT copy paste ێکی حەلەکە بکەیت و شیکارەکە بکەیت و بێماندێتێ نەخێر پێویستەکات تۆ لێرەیە ئەگەر یارمەتی ChatGPT ت وەرگرت بۆ نمونە ئەبێ تۆ نایبێنی بڵێ من لێرە ژیری دەستکردم بەکارێناوە ئەبێ mention ی بکەین یاخود لەگەڵ ئەوەشا شێوازی ئێمە ئسلوبی خۆمان هەرێکی لە ئێمە چۆن بەسمەی خاص بەخۆی هەیە ئەبێ شێوازی خۆمان هەبێ لە شیکاری کێشەکانە و لەگەڵ ئەوەشا سا زۆر مناڵ هەیە کە دیسلکسیان هەیە نەخۆشیەکە کە منداڵەکە ناتوانێت بە ئاسانی فێر بێت بخوێنێتەوە بنووسێ ئەوە زۆر زۆر یارمەتیدەر ئەبێت بۆ ئەو منداڵانە چونکە ڕەنگە مرۆڤ لە جارێ دووجار با بڵێن مامۆستاکانی ئێمە با بڵێن هەتا پێ شەش جارش دووبارەی کەن و بەس لەوە زیاتر کاتێکی دیاریکراوە لە پۆلەکان ئەو کات بە یارمەتیدانی ژیری دەستکرد کاتەکە و با بڵێن بێزاربوونی تیانە لە فێربوون و لە هەمان کاتیشا لەو کاتە خوێندکارەکە با بڵێین وا فێر ئەبێت کە ئەپرسێت لە ژیری دەستکرد بە شێوەیەکی تەجوی لەگەڵ یا با بڵێین تەشجیعکردنێک هەیە کە فێری ئەکات هانی ئەدات لەگەڵ فێربوونەکەیا وەکو ئەزانی لە قوتابخانەکانمان و ئەوە هەندێک کات مامۆستاکان ترسێک لای قوتابیەکانمان ئەبێت کە بترسن لە هەڵەکردن بەڵام ژیری دەستکرد ئەو ترسە نادا بە قوتابیەکە کە لە هەڵەکردن بترسێ بە پێچەوانەشە وای لێکات کێشە نیە جارێ تر ئەم جارە نا جارێ تر ئسلوبەکەت وا بگۆڕە مەترسە بەرەو پێشە چی یانی ئەو هاندانەش لە ژیریت دەستکرد هەیە ئەگەر بێینەوە جانبی مامۆستا لێرەیە مامۆستاکان ئەتوانن بەو شێوەیە با بڵێین. ژیری دەستکرد بەکاربێنن کە بە شێوەیەکی سەریعتر وانەکان بگەیەنن و بە چەند ڕێگای جیاواز، چونکە هەر لە پۆلێکا چەند ئاستێکی جیاواز هەیە لە مستەوای زیرەکی تەلەفەکان، بە چەند شێوازێکی جیاواز ژیری دەستکرد بەکارێنن. ئەگەر بێت و ئاستی قوتابیەکە کەم بێ، مامناوەند بێ، زۆر ژیر بێ، چۆن دەرزەکەی تێگەیەنین، یاخود دەتوانن لە پلانکردنی ڕۆژەکەیان و بابەتەکەیان و ئامادەکردنی وانەکان ژیری دەستکرد بەکاربێنن. زۆر ڕاستە، بێگومان هەر مامۆستایەک و ئوسلوبی تایبەتی خۆی هەیە و ئێمەی مرۆڤیش چۆن ئەڵێی دەتوانین هەنێ حاڵەت بەرمان بکەوێت تەئسیر لە ئوسلوب و دیزاین و وتنەوە بڵێ، چونکی زۆر کات تۆ مەزاجت 100% باش نییە بتوانی وانە بڵێیتەوە، چونکی ئێمەی مرۆڤین لەوانێت تۆ تاگەیتە خوێندنگاکە تاگەیتە زانکۆکە تووشی چەند قەرەباڵغیەکە بی، تووشی چەند هۆڕین و ئەها ئینێکی سەر جادە ئەبی، ناتوانی ئەو مەزاجە 100% بگەیەنیتە خوێنکارەکەت. بابەتێکمان ئامادە کردووە، بەڵام بۆ پشتڕاستکردنەوەی هەندێ بابەتی تر ئێمە ڕۆژانە بەر زیرەکی دەستکرد دەکەوین، خۆشمان هەستی پێ ناکەین. بۆ نمونە هەر لە مۆبایلەکەمانە، لە ئایفۆنا بە تایبەتی ئەو مۆبایلە نیزامی سیری هەیە کە قسەی لەگەڵاکەی و شەر زیرەکی دەستکردەوە نییە. بابەتی لە تەندروستیە، کاتێک کە شەبەکە و باڵۆن بۆ کەسێکەکەن، بە هیوام هەموو لایەکتان دروست باش بن، پێم وابێ هەر زیرەکی دەستکردە تۆ ئەو بابەتە ئیشی پێکات و ئەچێتە شەبەکە و باڵۆنەکە ئەوە نییە؟ زۆر ڕاستە. لە زۆربەی زۆری ئامێرە ئەو ئامێرانەی کە ئێستا لە نەشتەرگەریەکان بەکارێنن ژیری دەستکردی تیایە. ئەگەر بمەوێت شتێک فێر بم یاخود ڕاوێژێک بە بەڕێزێت بە دکتۆرێکی جەستەیی یاخود ڕاوێژکارێکی یاسایی یان هەچ کەسێک بێ پێویستم بە نیو سەعاتە بێ یان سەعاتێکە بێ بۆی شتەکە بە باشی تێبگە، بەڵام ئێستا زیرەکی دەستکرد بە یەک خولەکێکە، ئەمە چۆن گەیشتە ئەو سورعەتە خێرایە؟ بەڵێ خۆی زۆر ڕاستە، ژیرەکی دەستکرد ئەو ژیری دەستکرد با بڵێین ئەو سورعەتەی ئەو خێرایەی کە ئێستا وای پێگەیشتووە ئەگەڕێتەوە بۆ ئەو بڕە زۆرەی داتایەی کە ئێستا دراوە بە ژیری دەستکرد و لە هەمان کاتدا خێرایی processor ەکان کە پێڵێن GPU Graphical Processing Unit. وەک وتم ئێمە ئەگەر بگەڕێنەوە پێش 70 ساڵ پێش ئێستا ژیری دەستکرد هەیە، بەڵام بۆ لەم ساڵانەی دوایی ناوی دوای با بڵێین بەناوبانگ بوو خەڵک ناسیەتی، ئەویش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە پێشووتر ئەو processor انە نەبوو کە بەو شێوە خێرایە process ی داتاکان بکەن و لە هەمان کاتیشا توانای کۆمپیوتەرەکان وەکو ئێستا خێرا نەبوو و ژمە بڕێکی زۆری داتاش کە ئێستا هەیە بەردەستە ئەو کات نەبوو. کەواتە ئەم خاڵانە هەمووی خۆی لە خۆیا کۆبۆتەوە کە وای کردووە بگاتە ئەو سورعەتە زۆرەی کە ئێستا وڵام ئەداتەوە و با بڵێین شیکاری چارەسەر یاخود با بڵێین شیکاری تەحلیلی بەیاناتەکان ئەکات. لە بابەتی شعر و گۆرانی و هەندێ بابەتی ئاوازدانان و مۆسیقا یانی وای لێهاتووە زیرەکی دەستکرد تۆ جیاوازی ناکەی وەکو وای ئۆرکسترایەک دانیشتبێت و خەریکی ئەو مۆسیقایە بن ئەمە چۆن؟ ئەویش ئەگەڕێتەوە بۆ ئەوەی ژیری دەستکرد وای لێ هات فێرکردنەکەی با بڵێن ڕاهێنانەکەی ئەگەر نمونەیەکت بدەمێ بەس تاکو بزانین وەڵامی ئەو پرسیارە چییە. ژیری دەستکرد چۆن فێرە بێت؟ هەر وەکو مناڵ کە چۆن ئەو مناڵە فێرە بێت وێنەیەک ببینێ ئەمە باڵندەیە ئەو پشیلەیە ئەوە سیارەیە، بە هەمان شێوەش ژیرەکی ژیری دەستکرد فێرەکرێت کە چەند وێنەیەکی ئەدرێتێت پێی ئەوترێت ئەمە با بڵێن باڵندەیە، کە پێت ئەڵێم چەند وێنە بە هەزارەها سەتان هەزار وێنە پێ ئەدرێت و ڕاهێنان ئەکرێت و وای لێ دێت پێ پێوترێت training، پاشان پێوترێت prediction. ئەم training ە خۆی وای لێ دێ weight ی ئەدات بە بەرنامەکە، ئەگەر زیاتر داخلی تەفاسیل بم weight ئەوزان ئەدات بە سیستەمەکە، فێر ئەبێت کە ئەو هەمان pattern و هەمان هاوشێوەی ئەو وێنەیە ببینێت، ئەزانێت کە ئەوە پشیلەیە یاخود ئەوە باڵندەیە و دەستنیشانی ئەکات و تاقیکردنەوەی بۆ داهاتووش پێمان ئەدات. ئینجا گەر بگەڕێمەوە سەر و جوابی ئەو پرسیارە، بە هەمان شێوە کە چەند پرۆگرامێکی ئەدرێتێ یاخود ئەو خەوارزمیانەی کە سەتر سەتر یاخود بڵێن line by line بۆ process کراوە کە چۆن یەک بە دوای یەک وای لێ بێت لاسایی هەمان ئەوە بکاتەوە کە فێر کراوە. یعنی ئێمە لە شتێکی بچووکەوە sample ێکی بچووکێ دێنێ ڕاهێنانی پێ بکەین فێر ئەبێت وردە وردە خۆی بەرەو پێش ئەبات و مۆسی جۆری تازەی میوزیکمان ئەداتێ، ئەتوانێ گۆرانیمان پێ ببەخشێ، ئەتوانێت چیرۆکمان بۆ بنووسێت، هەمووی بە هەمان شێواز ئیش ئەکات. بۆ نموونە لە پێشەکیەکەیا باسی ئەوەم کرد. ئەگەر بمەوێت شتێک فێر بم یاخود ڕاوێژێک بە بەڕێزێت بە دکتۆرێکی جەستەی یاخود ڕاوێژکارێکی یاسایی یان هەچ کەسێک بێ پێویستم بە نیو سەعاتە بێ یان سەعاتێکە بێ بۆی شتەکە بە باشی تێبگە بەڵام ئێستا زیرەکی دەستکرد بە یەک خولەکەی کە ئەمە چۆن گەشتە ئەو سورعەتە خێرایە؟ بەڵێ خۆی زۆر ڕاستە ژیرەکی دەستکرد ئەو ژیری دەستکرد با بڵێین ئەو سورعەتەی ئەو خێرایەی کە ئێستا وای پێگەیشتووە ئەگەڕێتەوە بۆ ئەو بڕە زۆرەی داتایەی کە ئێستا دراوە بە ژیری دەستکرد و لە هەمان کاتدا خێرایی processor ەکان کە پێڵێن GPU Graphical Processing Unit وەک وتم ئێمە ئەگەر بگەڕێنەوە پێش 70 ساڵ پێش ئێستا ژیری دەستکرد هەیە بەڵام بۆ لەم ساڵانەی دوایی ناوی دوای با بڵێین بەناوبانگ بوو و خەڵک ناسیەتی ئەویش ئەگڕێتەوە بۆ ئەوەی کە پێشووتر ئەو processor انە نەبوو کە بەو شێوە خێرایە process ی داتاکان بکەن و لە هەمان کاتیشا توانای کۆمپیوتەرەکان وەکو ئێستا خێرا نەبوو و ژمە بڕێکی زۆری داتاش کە ئێستا هەیە بەردەستە ئەو کات نەبوو کەواتە ئەم خاڵانە هەمووی خۆی لە خۆیان کۆبۆتەوە کە وای کردووە بکاتە ئەو سورعەتە زۆرەی کە ئێستا وڵام ئەداتەوە و با بڵێین شیکاری چارەسەر یاخود با بڵێین شیکاری تەحلیلی بەیاناتەکان ئەکات. لە بابەتی شعر و گۆرانی و هەندێ بابەتی ئاوازدانان و مۆسیقا یانی وای لێهاتووە زیرەکی دەستکرد تۆ جیاوازی ناکەی وەکو وای ئۆرکسترایەک دانیشتبێت و خەریکی ئەو مۆسیقایە بن ئەمە چۆن؟ ئەویش ئەگەڕێتەوە بۆ ئەوەی ژیری دەستکرد وای لێ هات فێرکردنەکەی با بڵێن ڕاهێنانەکەی ئەگەر نمونەیەکت بدەمێ بەس تاکو بزانین وەڵامی ئەو پرسیارە چییە ژیری دەستکرد چۆن فێرە بێت هەر وەکو مناڵ کە چۆن ئەو مناڵە فێرە بێت وێنەیەک ببینێ ئەمە باڵندەیە ئەو پشیلەیە ئەوە سیارەیە بە هەمان شێوەش ژیرەکی ژیری دەستکرد فێرەکرێت کە چەند وێنەیەکی ئەدرێتێت پێی ئەوترێت ئەمە با بڵێن باڵندەیە کە پێت ئەڵێم چەند وێنە بە هەزارەها سەتان هەزار وێنە پێ ئەدرێت و ڕاهێنان ئەکرێت و وای لێ دێت پێ پێوترێت training پاشان پێوترێت prediction ئەم training ە خۆی وای لێ دێ weight ی ئەدات بە بەرنامەکە ئەگەر زیاتر داخلی تەفاسیل بم weight ئەوزان ئەدات بە سیستەمەکە فێر ئەبێت کە ئەو هەمان pattern و هەمان هاوشێوەی ئەو وێنەیە ببینێت ئەزانێت کە ئەوە پشیلە یاخود ئەوە باڵندەیە و دەستنیشانی ئەکات و تاقیکردنەوەی بۆ داهاتووش پێمان ئەدات ئینجا گەر بگەڕێمەوە سەر و جوابی ئەو پرسیارە بە هەمان شێوە کە چەند پرۆگرامێکی ئەدرێتێ یاخود ئەو خەوارزمیانای کە سەتر سەتر یاخود بڵێن line by line بۆ process کراوە کە چۆن یەک بە دوای یەک وای لێ بێت لاسایی هەمان ئەوە بکاتەوە کە فێر کراوە یعنی ئێمە لە شتێکی بچووکەوە sample ێکی بچووکێ دێنێ ڕاهێنانی پێکەین فێر ئەبێت وردە وردە خۆی بەرەو پێشە بات و مۆسی جۆری تازەی میوزیکمان ئەداتێ ئەتوانێ گۆرانیمان پێ ببەخشێ ئەتوانێت چیرۆکمان بۆ بنووسێت هەمووی بە هەمان شێواز ئیشەکات. جا با پێتان بڵێم دوای مامۆستا گۆنا ئەوم بابەتەمان بۆ شی ئەکاتەوە ئەمە هەم ئاوازەکە هەم هۆنراوەکە تەنانەت هەم ڤیدۆکەش هەمووی ژیری دەستکرد و زیرەکی دەستکرد بوو مامۆستا گۆنا ئەم بابەتە چۆن دروست کراوە چۆن بەو quality ە باشە لە مۆسیقا تەنانەت لە هۆنراوە لەو ڤیدۆیە ڤیدۆیەکی کوردەواری زۆر جوان دروست کرابوو. بەڵێ زۆر ڕاستە هەر وەک سەرەتا وتم ژیری دەستکرد سیستەمێکە یاخود بەرنامەیەکی کۆمپیوتەریە هەندێک جار ئەو سیستەمە تێکەڵ با بڵێین چەند سیستەمێکی زیاتر لە دانەیەک تێکەڵ ئەبێت و بۆ ئەوەی ئەوەی ئەو task ی کەوا پێی ئەڵێین با بڵێن دەستمان کەوێت هەروەکو ئێستا ئەزانین AI tools هەیە پێ ئەگەر تەرجمەی کەینە کوردی پێ وترێت کەرەستەکانی ژیری دەستکرد ئێستا بەردەستە هەر یەک لە ئێمە زۆر بە ئاسانی ئەتوانین کەرەستەکانی ژیری دەستکرد بەکاربێنین ئەگەر چی بۆ ئەوەی بۆ دروستکردنی وێنە بێت کە پێ وترێت generating image یاخود بۆ دروستکردنی ڤیدیۆ بێت یان بۆ تەنانەت بۆ دروستکردنی نەسێک تێکستێک بێت کەواتە ئەو AI tools انە کەرەستەکانی ژیری دەستکرد وا ئەکات وەکو ئەوەی ئەو ڤیدیۆیە ئێستا بینیمان گۆرانیەکمان بۆ دروست کات و ڤیدیۆیەکمان بۆ دروست کات. زۆر جوانە چۆن ئێمە خۆمان نزیک کەینەوە لە زیرەکی دەستکرد بەپێی پیشەکانمان چۆن فێری ئەو ئەها چات جی پی تی و هەموو ئەو ئەپانە بین کە بۆ ژیانی ڕۆژانەمان پێویست دەکات و چۆن ئەو بابەتانەی کە پێویستە ئێمە فێری بین لە ئێستایا بە پێی پیشەکانی تر هەرێکی و پیشەیەکی هەیە چۆن نزیک بینەوە لێ و ئەپەکانیش بێگومان هەمووی بە پارەیە چۆن هەوڵ بدەین بیان کڕین بۆی زۆرترین لە باتی من ڕۆژێک لە گڵاسێک دروستکەم لە ڕۆژێکا دە گڵاس دروستکەم بەرهەمم زیاتر بێ بە هاوکاری زیرەکی دەستکرد. بەڵێ هەر وەک وتت ئەوەی کەوا هی کۆمپانیاکە و یاخود ئەگەر بمەوێ من شتێ دروست بکەم چۆن وا بکەم بەرهەمیم هەیە بەرهەمی زیاترم بداتێ بە کاتێکی کەم ئێستا ئەوەی باوە agent ە AI agent هەر با بڵێن چەند توێژینەوەیەک هەیە کە ئەڵێن لە داهاتوویەکی نزیکدا AI agent ەکان لە ژمارەی دانیشتوانی سەر زەوی زیاتر ئەبێت چۆن هەر یەکێک لە ئێمە ڕەنگە چەند agent ێکی خاص بە خۆی دروست بکات بۆ نمونە من agent ێکم هەیە بۆی پلانی ڕۆژەکەم بۆ ڕێک بخات agent ێکم هەیە بۆ ژەمە خواردنەکانم بۆ ڕێک بخات agent ێکم هەیە بۆ کۆمپانیاکەم کە بەڕێوی بەرێت ئەمانە هەر یەک لەمانەوە ئەکات با بڵێن ڕۆژەکەمان بۆ ڕێک بخات و ئەگەڕێتەوە سەر ئەوەی کە چۆن ئێمە خۆمان لەوە نزیکەینەوە ئەچێتەوە سەر قالبی شێوازی فێربوونی مامەڵەکردن و با بڵێین مسەقەفکردنی بیروڕای تاکەکانی کۆمەڵگەی خۆمان کە گرنگی زیاتر بە AI بدەین. ئەوانەشی کە با بڵێین ئیختیساسیان زۆر زۆر لای AI دوورە با بڵێین ئەگەر بێت و یاسا بێت ئەگەر ژمێریاری بێت دکتۆرەکانمان هەمووی ئێستا پێویستە لەسەر هەموومان کە خۆمان فێر بێنین چونکە ئەگەر خۆمان فێر نێنین چۆن بەکاری بێنین دواکەوین ئێستا تێکەڵی هەموو بوارەکان بووە فئەوەی باشترە وەکو نەسیحەتێک لەمڕۆوە هەموومان خۆمان فێرکەین بەکاری بهێنین و شێوازی قسەکردنمان لەگەڵ AI و تەشجیعی دەوروبەری خۆشمان بکەین چونکە لە داهاتوویەکی زۆر نزیکە زیاتر بەپێی توێژینەوەکان زیاتر 70 لە سەتای ئیش و کارەکان پشت بە AI بەستێت کەواتە ئەگەر بێت و من با بڵێن هەر یەکێک لە ئێمە بەکالۆریۆسێ بێ ماستەر دکتۆراشێ بێت با بڵێن بڕوانامەشێ بێت ئەگەر نەزانێ AI tools بەکار بێنێت ژیر دەستکرد لە ئیشەکەیا ئەو کات تەقدیمی هەرچی ئیشێکش بکات وەرناگرترێ لەبەر ئەوەی ڕکابەرەکە زۆر بەهێز ئەبێت ئەو کەسانەی کە professional ئەبن لە بەکارهێنانی AI زۆر بە ئاسانی هەموو هەلەکان بۆ خۆیان ئەبەن ئەمەش ئەگەڕێتەوە سەر ئەوەی زۆر کەس ئەڵێ کەواتە وای لێ دێ ڕۆڵی با بڵێن هەلی کار کەمە بێتەوە خۆی لە ڕاستیا ناگا بۆ ڕۆژی کە هەلی کار بمێنێتەوە بەڵکو وای لێ دێ شێوازی ئیشکردن ئەگۆڕێ هەروەک چۆن پێش social media شێوازی ئیشکردن جیا بوو ئەوانەی کۆمپانیایان هەیە ئەوانەی دوکانێکی بەسیتیشیان هەیە ئەوانەی خاوەن پرۆژەیەکی سەرەتایی و با بڵێین مامناوەندیش بوون زۆر جیاواز لۆ ئێستا لە دوای social media وای لێ هات شێوازی مارکێتکردن گۆڕا بۆ ئەوەی ئیشەکانیان زیاتر بەهێز کەن و زیاتر customer پەیدا بکەن و لە داهاتوویەکی نزیکیشدا بەپێی توێژینەوەکان ئەوترێت تەقریبەن دوای چوار پێنج ساڵ پێش با بڵێین 2027 26 27 ئەوترێت کە مارکێتینگی AI بازاری AI زیاتر لە 250 ملیار دلار زیاد دەکات یعنی لە خۆوە بینێت کەواتە زۆر بەرەو AI ە چین و تا زووە پێویستە خۆمان ڕابێنین لە فێربوون و بەکارهێنانی AI لە هەموو بوارەکانی ژیانمان ئیشکردن بێ یاخود ژیانی تایبەتی خۆمان بێ. زۆر باشە ئەمەوێ ئامۆژگاریەکی بەڕێزت وەرگرم بۆ ئەو کەسانەی کە ئێستا هەموو کەس گوێی لێمانە بۆ ئەو کەسانەی کە دوورن لە بابەتی زیرەکی دەستکرد و تیڤی و تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ نمونە مارکێتێکی بچووکی هەیە بۆ نمونە چۆتە تەمەنێکەوە کە تەنانەت ئێستاش مۆبایلە کۆنەکان بەکارەهێنێ چۆن هەوڵبەین کە فێریان بکەین یاخود گوێ لەم کەسانەوە بگرن کە پێویستەکە ئەمانیش فێر هەندێ بابەت ببن لەبەرەوەی زەمەنەکە وایە گۆڕا و ئەوان گەورە بوون و زەمەنەکە زۆر پێشکەوتووە لە بابەتە تەکنۆلۆژیاکەیە بەڵام هەر لە ژیان ماون ئێستا ئیشەڵا هەموو لایەک تەمەن درێژە بنەوەی کە تەمەنیان لە سەر و پەنجاکان اینجا خۆتان بە پیریش دامەنن چی بکەین چ ئامۆژگاریت بۆوان چییە؟ وەڵاهی ئامۆژگاریم بۆ ئەوەیە تا بتوانین بۆ نمونە ئێستا من کە ئیختیساسی خۆمە ژیری دەستکرد بتوانم لە دەوروبەرەکی خۆمەوە دەست پێ بکەم هانیان بدەم و ڕایان بێنم لە ژیری دەستکرد هەر یەک لە ئێمە با بڵێن گەنجەکانمان بە تایبەت بای خۆی هەر یەکێکمان زانیاری هەیە لەسەر AI وا بکات فێری دایک و باوکی بکات فێری خوشک و براکانی بکات مناڵەکانمان کە لە دایک دەبێن ڕایان بێنین هەتاکو دوانەکەوین یعنی ئەگەر لە ئاستێکی خێزانیەوە دەست پێ بکەین بەو شێوەیە کە وتمان ئەگەر تۆزێ بەرە circle ەکەمان گەورەتر کەینەوە کۆمەڵگاکەمان ڕابێنین ئەگەر ئێوە بێت و هەروەک چۆن ئێستا دەستان خۆش بێ بەرنامەیەکی وا ئەکەن کە تاکەکانی کۆمەڵگای خۆمان چاو کراوە بوون لەم لەم بوارەیە. ئێوە لە شوێنی خۆتانەوە دەست پێکەن، ئێمە وەکو کەسانی ئەکادیمی لە شوێنی خۆمانەوە دەست پێکەین، مامۆستاکان لە قوتابخانەکانەوە ئەو وەعیە بڵاو کەنەوە کە ژیری دەستکرد چەندێک گرینگە و تاکو دوا نەکەوین. ئەگەر زیاتر بەرز بینەوە حکوومەتداران و دەسەڵاتداران پێویستە ئەوانیش سیاسەتی تایبەت بە ژیری دەستکرد یاخود لە وزارەکانە وزارەتەکانە بەکار بێنن. جا گەر بەیانیەک لە خەو هەستان و ڕۆبۆتەکە هەڵیساندن و دەمچاوی بۆ شۆردن و نان و چایەکەشی بۆ ئامادە کردن و جانتاکەی دایە دەست و وتی دەیەڵە بڕۆ بۆ ئیش و کارەکەت. لات سەیر نەبێ لەوانەیە دوو سێ ساڵی تر لە وڵاتێک لە شارێک لە گەڕەکێک بیبینی یاخود ببینی ڕۆبۆتێک جا ئەو کاتە عەبا و نازانم وەکو ئەگەر کەسێک ئەڵێن خانەنشین بوو مامۆستا گۆنە قات و بیجامە خەت خەتەکەی کات و ئەڕات بازاڕێکە ئەو کاتە لاتان سەیر نەبێ ڕۆبۆتێک دەچێتە سەر مارکێتەکەی سەر شەقامەکە و یاخود سەر کۆڵانەکە بازاڕێکە و ئەگەڕێتەوە لەبەرئەوەی بازاڕی بۆ کێکە بۆ ئێمەیەکە ڕۆبۆتەکان بڕوا ناکەم پێویستیان بە نان خواردن بێت تەنها پێویستیان بە زیاتر داتا هەیە و لەوانەشە پێویستیان بەوەی شەحن بکرێنەوە بۆی کارەبایان پێ بگا بە جۆرێک لە جۆرەکان بەڵام بازاڕێکە بۆ ئێماکەن مەبەستم وەیە لاتان سەیر نەبێ بەیانیە کەستان لە خەو ڕۆبۆتەکە پێت بڵێ ئەوە هێشتا هەڵنەساوی ئەتوانم ئەمە بکەمە پرسیارێ ڕۆژێکە بێ ڕۆبۆتێک لە ماڵەکەمانا بێ و پێمان بڵێ ئەوە هێشتا هەڵنەساوی؟ زۆر نزیکتر لەوەی کە چاوەڕوان ئەکرین ئەکرێت ڕەنگە ببینی لە ماڵەکانمانە ڕۆبۆت هەیە چونکە ئێستا کۆمپانیا زلهێزەکان خۆیان لە نێوان خۆیاندا لە کێش پێشبڕکێیەکان کە کامیان بتوانن ئەو ڕۆبۆتە هەرچەند ئێستا هەیە بەڵام پێشبڕکێکە لەوەیە کە بە باشترین شێوە بە هەرزانترین شێوە بەردەستی زۆری زۆربەی زۆری مرۆڤەکانی بکەن من زۆر لەو باوەڕم کە لە ماوەیەکی زۆر کورتە ئەیان بینین هەر لەسەر قسەیەک کاوتت پێویستی بە خواردن نییە لەگەڵەوە شاوتت داتاکان زۆر ڕاستە ئێمە لە دایمە ئەڵێن داتاکان سوتەمەنین بۆ ڕۆبۆتەکان یانی لەگەڵ زیادبوونی داتاکان ڕۆبۆتەکانمان زیرەکترە بێت ڕۆبۆتەکانمان وای لێ دێت زۆر بە پەلەتر ئەو فەرمانانە بەجێ بێنە کە ئێمە پێ ئەڵێن و لەگەڵ داتایە پێویستی بە کارەبایە ئێستا ئەگەر بە تایبەت باسی ChatGPT توێژینەوەیەکێ لەسەری ChatGPT مۆدێلی سێ بکەین بۆ ئەوەی ئەو ChatGPT یە با بڵێین ئیش بکات و بەردەست بێت بۆ هەمووی پێویستی بە داتا بوو و پێویستی بە کارەبایە ئەو کارەبای تەنها کە ئەیەوێت بەو شێوەیە خەمڵێنراوە کە بە خەجەر کارەبای شارێکی بچووکە کە ئێمە ئاڵێ مەبەستمان بکاڵین بۆ ChatGPT ئەمە بۆ سێرڤەرەکانە کە ئەو داتانەی تای هەڵگرتووە کەوا کە هەرێکێ لە ئێمە پرسیاری لێ بکەین و جوابی دەینەوە ئەو بۆ ChatGPT سێ بوو ئێستا چوار و پێنجیش هەیە کەواتە کارەبا پێویست با بڵێین ئەوەی کەوا پێویستی بە کارەبایە زیاتر بووە بڕی داتاکان زیاتر بووە هەر لەگەڵ ئەوەشا چونکە داتا لە مستەقبەلا ئەبێتە یەکێ لە سەرچاوە زۆر گرینگەکان کە زۆربەی زۆری وڵاتەکان ئەبێتە پێشبڕکێ لەسەری با بڵێین مونافەسەکان کامیان داتای زۆرتری پێ بێت هی کەسەکان بێ هی وڵاتەکان بێت چونکە ئەو داتایانە وا ئەکات کە کۆمەڵگاکان دیاری بکات تاکەکانی کۆمەڵگاش دیاری بکات هەر یەکێ لە ئێمەش ئێستا بەبێ ئەوەی بزانین مەعلوماتیشمان هەبێ لە شێوازی ئیشکردنی ژیری دەستکردە و ڕۆبۆتەکانە بۆ نمونە کە کاتێک وێنەیەک دادین لە فەیسبوک یان لە ئینستاگرام هەر پلاتفۆرمێک بێت کە لە با بڵێن هاشتاگ ئەنووسرێت لە خواری وێنەکە یاخود لە سەرەتا description ی وێنەکە نووسرێت ئەنووسرێت مەسەلەن ئەمە باڵندەکەمە یان پشیلەکەمە یان ئۆتۆمبیلەکەمە ئەو کات ئەم وێنەیە داخل ئەبێتە ژیری دەستکردی ئەو بەرنامەی فەیسبوک با بڵێن فەیسبوک بێ ئینستاگرام بێ وای لێ دێت زیاتر زیاتر ژیرە بێت ئەگەر با بڵێن ئۆتۆمبیلەکەی من ببینێ ئەوی تۆ ببینێ باڵندەکەی من ببینێ ئەوی تۆ ببینێ لە چەند زاویەکی جیاوە pattern ی وێنەکە وەرەگرێت و لێی تێگات و بۆ داتاکەی خۆی زیادیەکات کەواتە هەر یەکێ لە ئێمە دەستمان هەیە لە زیادکردنی داتا بۆ ژیری دەستکرد و بێجگە لەوەی کە کۆمپانیاکان خۆیان ئێستا تەرکیزی زۆریان لەسەر داتاکانیشە. ئەمە زانیاریەکی باش بوو یانی بێ ئەوەی ئێمە زانیاری بینێ ئەو بەردەوامە لە زانیاری کۆکردنەوە. بەڵێ بەڵێ هەر وەک لە ChatGPT یش ئێستا کە هەندێک کات کە پرسیار پرسیاری لێکەین وڵامان ناداتەوە هەندێک کات ئەویش پرسیارمان لێکات ئەو وڵامدانەوەی ئێمە ئەبێتە سەرچاوەیەک بۆ ئەو. بۆیە ئێمە کە ئەڵێین پێویستە کا بزانین چۆن بەکاری بێنین نەکو چۆن بەس ئەوەندەی کە چۆن زانیارێکی لێ وەرەگرین چۆن مامەڵە بکەین لەگەڵی چونکە بەو مامەڵە کردنی ئێمە ئسلوبی ئەویش ئەگۆڕدرێت. زۆر باشە وەڵا پرسیارێک لام دروست بوو هەرچەنێ لە هەفتەی ڕابردوو هەواڵێکمان کرد لەسەر ئەو بابەتەی جیپێک کە بابەتی ئەویش هەر زیرەکی دەستکردە لە مێشکی. کۆترێکە زاناکانی ڕوسیاوە خەریکی ئەو بابەتەن لەبەرەوەی ئەبێتە شتێکی زیندوو هەچ کاتێ بیانوێ داتا و زانیاری وەرگرن لە کۆترەکە وەرگن کۆتریش لێرە نییە لە هەموو شوێنێک هەیە ئەکرێ زیرەکی دەستکرد لە داهاتوودا لە مێشکی مرۆڤیش چەسپ بکرێت و داتا و زانیاریەکان یاخود هاوکارمان بێ لە زۆر بابەتی تری ڕۆژانەمانە بۆ نمونە بە بابەتە حکومڕانەکان ئەکادیمیەکان بابەتە سیخوڕیەکان جیپێک لە مێشکی مرۆڤێکە چەسپ بکەن زۆربەی داتا و زانیاریەکان وەکو ئێستای زیرەکی دەستکرد وەرگێ پێویست نەکات بچێتە ناوەندێکی ئەکادمی پێویست نەکا بچێتە بۆ نمونە فێربوونی زمانێک ڕێک تۆ ئەو شتە فێر بێ زمانی ئینگلیزی عەربی نازانم ئەها وای لێ بکە بە زووترین کات فێر ببێت پێشبینی کراوە ئەم بابەتە؟ ئەوە ئیلۆن ماسک ئێستا زۆر ئیش لەسەر ئەو بیرۆکەیەکە کە باست کرد ئەیەوێت چیپێک دروست بکات و بە کەمترین کات تەبان داتاکان و information ەکان داخلی کات و لە مێشکی مرۆڤ یا تێکەڵی لەشی مرۆڤ بکرێت و پێویست نەکات ینی با بڵێن چەند ساڵێک ئێمە چەند ساڵێک ئەخوێنین تاکو بڕوانامەی بێنین لە مەجالێکە ئەو کات بە تەنها بە کلکێک چەندین بڕوانامە و ئەبینە expert با بڵێن ئەبینە زانا لە هەر بوارێکە بمانەوێ ئێستا کۆمپانیاکان هەوڵ لەسەرەوە دان بە تایبەت ئیلۆن ماسک هەر بۆیە زۆربەی با بڵێن کۆمپانیاکانی تر ئەو بیرۆکەیە تۆزێ بە بیرۆکەیەکی سیر و سەمەر ناو ئاهێنن دژە مرۆڤ دژە مرۆڤە بەڵام ئەو لە هەوڵدانی خۆی ناوەستێت هەوڵی بۆ ئەدا ئەوێ ڕۆژێ بێت بگابەوە ئەتوانم بڵێم ئەوە چێتە قالبی super AI ەوە چونکە گەرێمە بین AI ژیری دەستکردیش پۆلێن بکەین بە پێی task ەکان چەندانێک لە خۆی ئەگرێت ئەوەی ئێستا کە لەبەر دەستی هەموومانە چات جی پی تیە و با بڵێن مراقەبەکردنە لە بە کامیرا و یاخود ئەوانی کە لە سلکی تەندروستی هەیە ئەوانە پێ وترێن narrow AI ئەگەر زیاتر بەرەو پێش بچێت پێ وترێت super AI super AI هەوڵەدات کە با بڵێن ئەو چیپانە تێکەڵ مێشکی مرۆڤ و لەشی مرۆڤ بکرێ یاخود بیرۆکەیەکێکە ئەڵێ لە super AI وای لێ دێت چونکە ئەوەندە فێری هەموو زمانەکان بووە ژیری دەستکرد وای لێدێ خۆی زمانێک زمانێکی تازە دروست دەکات یاخود ڕەنگە بیرۆکەی ئەوەمان بداتێت ئۆتۆمبیلێک بە ئاو دروست بکرێت کەواتە ئەمانە هەمووی تەنها بیرۆکەن بەڵام ئایا کە ئەگەین بۆ ڕۆژە یان زوو ئەگەین ناگەین ئەوە هەمووی ئێستا لە ژێر لێکۆڵینەوەیە. زۆر سپاس بەڕێز مامۆستا گۆنا محەمەد مامۆستای زانکۆ و ماستەر لە ئەندازیاری کۆمپیوتەر و زیرەکی دەستکرد حەزمە کرد پرسیاری زۆرتر هەیە حەزمە کرد پرسیاری زیاتر بکەم یاخود بینەران ئاگداری هەندێ بابەتی زیرەکی دەستکردن بەڵام کاتەکەمان هەرۆ نەبوو ئیشەڵا هەڵێگرین بۆ کاتێکی تر و بزانین تا ساڵی ئایندە زیرەکی دەستکرد ئەگا بە چۆ و ئێمەش ئەگەین بە چۆی زیرەکی دەستکرد بە هیوام هەموو لایەک ئاگەداری زیرەکی دەستکرد بن زۆر زۆر سپاس ماندووم کردی زۆر سپاس زۆر سپاس یاخوا خێر بێ دەست خۆش ئەزیەتت کێشا.